Okay، ئێستا هەر لە هوتێلەکەم پیانۆیەکم دۆزیەوە. جا بێگومان من لە پیانۆ زۆر نازانم، بەڵام مۆسیقایەکی مام لێم لە بیرە تام بیژەنم. پیانۆیەکەش تەبان زۆر زۆر جوانە. خەواڵومە لە بەرەوەی زۆر زوو هەریان ستاندین. ئەوڕۆ سەعات 7 بەیانی وتیان هەستن لە خەو با بچینە ئەو شوێنێ. ئەو شوێنەش چییە؟ پێی دەوترێت یومێن Pass Site، دەروازەی یومێنە، دەروازەیەکی کۆنی مەملەکەتی هانە کە یەکەم سەردەمی زێڕینی چین دادەدرێ. لەو دەروازەیەوە ڕێگەی ئاوریشم دەستی پێکرد. ڕێگەی ئاوریشم واتە گواستنەوەی ئاوریشم و بابەتانێکەوە لە ڕێگەی بازرگانیەوە چینی بە جیهان ناسان لە سەدەی مەملەکەتی هان. ئەوە نەبڵی گەورەی. باشە کاکە، لەو بیابانەی نابی قومکەس غایرە عادی فڕێدەی، نابی هیچ فڕێدەی. ئەوتە داینێ recyclable یشی دانێ، non recyclable یشی دانێ. ئەو شتێکەوە recyclable دەکرێتەوە، شتێک بەس مشکلەکە ئێمە نازانین چ شتێک recyclable دەکرێتەوە، چ شتێک recyclable ناکرێتەوە. کورەوە چنەوانە کورە کارەسات نوانە ڕەخارەی. ئەی الله، وڵاتی خۆیان چەند خۆش دەوێ خوایە. ئەوەش پێدەچی قوتابی و شت بن هاتوونە لێرە، ئەوکو بڵێ گەشتێکی زانستیان پێ دەکەن. Hello، hi. Hello. سەیرە بیابانە دوور درێژە. طبعا برسی بم، خۆشتر شت بیخۆم ئۆریۆیە. جا ئۆریۆی چینی سی پاندای لەسەرە، زۆر زۆر بەتامە. بەشێکی دیکەی دیواری گەورەی چین یا بۆ شورای چین، ئەوە لە سەردەمی هان دروست کرایە، مەملەکەتی هان. وەکو دەبین دیوارەکە بەرز نییە، لەسەر شاخ نییە، لەسەر ئەرزە، بەڵام هەر بەشێکە لە دیواری گەورەی چین، شورای چین. جا ئەو دیوارە 22,000 کیلۆمەترە بە دەوری هەموو چین دەسوڕێتەوە، ئەو بەشێکە تێیدا. Okay، ئەوستا لە power station ێکین، وێزگەی کارەبا. لێرە کارەبا بەرهەم دێنن لە بیابانەی و دەیگوازنەوە لە بۆ شارەکانی دیکەی چین. دەبینن ئەوە یعنی کارەباکەی دەگوازنەوە. سەرچینە دەرەوەش، لە دەرەوەش بە فەرمی ئەو شتە دەبینین. In China, mainly concentrated in the first class area in 5 provinces. And now let's introduce you to the second way of air to exchange the heat in the tank. 然后产生高压蒸汽，高压蒸汽推动我们的汽轮机进行。 ئەوە گەورەترین وێزگەی بەرەمێنانی کارەبای سۆڵەرە لە هەموو جیهان، توانای هەیە 10 ملیۆن کیلۆوات بەرهەم بێنێت. لە بیابانی دونوان لە چین بەرهەم هاتووە، دروست کراوە بە دەیان هەزار solar panel لەو شێوازە بە شێوەیەکی بازنەیی وەکو دەبینرێت دانراوە لە خزمەتی ئەو tower ە. ئەو tower ە تەواوی وزەکە کۆ دەکاتەوە. لە ژێر tower ەکەش دوو تانکی گەرم و سارد دانراوە، ئاوی تێدایە. جا گرنگی ئەو جۆرە پرۆژەیە لەوەدایەکەوە چین دەیەوێت لە شاری دونهوان بیخاتە 20 ملیۆن تا ساڵی 2030، کە 20 ملیۆن کیلۆوات بێگومان ژمارەیەکی بەرز و گەورەیە. گرنگی پێشکەوتنی وڵات لەوەدایە تۆ ئەگەر بێت و بیابانت هەبوو، خۆرت زۆر بوو لە تەواوی ساڵ، توانی سوودی لێ وەربگرێ و پێم وایە سوودێکی گەورەشیان لێ وەرگرتێ. زانی چییە؟ مشکلەی نییە کاکە، okay وڵاتش پێشکەوتووە تان هەموو شتێک، بەس تەمەشای ئەو شتەی دەکەی هەزاران پانێڵ لەو لای دەڕوا، هەزارانیش لەو لایە دەڕوا، قەلبت تێک دەچێت، دەڵێی باشە لۆ لە وڵاتی من ناتوانین شتی وا دروست بکەین؟ کو ئەوانە تاقەتیان هەیە بتوانن هەزارانی هەزارە تەمشای ژمارەکەی کەن، ئەوە ژمارە 56065. باشە 56065 دانە، ئەو بەس لێرە دیتمە نازانم زخوار زانین چەندە بخۆن 10 ملیۆن کیلۆواتی بەرهەم دێنن. سەیرە و tower ە داگیرسێت، یعنی تاکە شت کە سەرنجی من ڕاکیشاوە لە منداڵیەوە بینیومە وزەی خۆری عەدنان و لینا بوو کاتی خۆی، کاتێکە دکتۆر باوکی باپیری لینا دەیوت وزەی خۆر بەدەست بێنین هیچ جیهان داگیرەکەین. ڕێک ئەو خەونەیە چین دەوێ بیکاتە ڕاستی. ئافرین بەڕاستی، ئافرین بەڕاستی، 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 بڕاڤۆ، بڕاڤۆ، بڕاڤۆ. Okay هاتینە شوێنێکی نوێ، ئەوەیان پێم وابی شوێنێکی کللتوریە، زیاتر پەیوەندی بە میوزیکی کللتوریەوە هەیە. لێرە میوزیک و شت دەژەنن، مهم عرضێکی گەورەی جوان دەبێ لێرە هەبێ و تەسویری دەکەین بزانین چۆن. 70年的观点将进入我经济。 ئەوە نازانم چی بوو وتیان لێ چی ژوورە. 卷由僧侣独立的琵琶粘贴而成，卷中部分乐部曲遗失或内容有缺，现存25首。洞窟壁画充分保留和展示了古代乐舞的生动场景。 Wow لە چێ هات؟ بۆ شاشە. 百姓陷入焦虑中。五弦琵琶仿佛是来自东。 وەڵام زان پێکەرە. هاتینە شوێنە چکە؟ کرد بە شەڕەفی حیان ناموس مەسرحیان بردن. نیان هێشت مەسرحیان نەهێشت. مشە دیزاینە جوانە. عەرزەکیان کرد کارەسات وەکو ئەوەی جارێ، بەڵام پێم وابی ئەوە بەقوەتتر بوو لە ڕووی ئەوەی میوزیک بوو. تەنیا بە میوزیک چیرۆکی مێژووی میوزیکی خۆیان هەمووی گواستەوە. عەفیە لە بۆیان کاک ڕۆستەمی برادەرمە وشەشی جوانی بەکاری نەگوتە state of the art، یعنی بەرزترین هونەر ئەگەر هەبی لە شانای لە کنەوانەیە، هیچ مناقەشەشی تایە، هیچ مناقەشەی نایە لە کنەوانە. خلاص کۆتایی game over لە هەموو نەتەوەکانی کە داوای لێبوردن دەکەم. هەتیم ڕۆستەم سەکە ڕۆستەم وەڵا ڕۆستەم لێک زەویە. کرێمەکم کڕیە لەو پرچی دەرەجەیە کە بە نەرمی دێڵتۆ پرچت. ئێستا لە مەتاڕی دونوانی ئەگەڕێینەوە بۆ بەیژینگ. لە دوای چەند ڕۆژ، 4 ڕۆژ 5 ڕۆژ لێرە بووین، ئێستا دەگەڕێنەوە بەیژینگ. لە بەیژینگیش 2 شەوی دیکە لەوێ دەبین، ئیش دەگەڕێنەوە کوردستان. ئێستاش لە مەتارینە و دەبینن سوای تیارەیە بێت. گەشتێکی خۆش بوو لە دونوان. دونوان شارێکی زۆر جوان بوو، زۆر زۆرم بەدڵ بوو، بە تایبەتی لە بابەتی کلتوری. وەروەها کەمترین کەس لە چاو هەموو بەیژینگ لێرە لە دونوان بە ئینگلیزی قسە دەکات، زیاتر خەڵکی ڕەسەنی چینی لێ بوو. بەڵام شارێک بوو زۆر پێشوازیی گەرمی لە خەڵکی بیانی دەکرد، زۆریان حەز لێ بوو کە ئێمەیان دەبینی. جارێ ئێمەی عێراقی یاخود ئەوەی کوردستانی عێراق کە پێمان دەڵێن عێراقی، ئەوان دەڵێن ئەنگۆ زۆر سپۆرتن، زۆر جوانن، لە بەرەوەی ڕدێنمانێ ڕیشمان هەیە و ئەوشتانە. پیاوەکان بەردەوام هەر کەسەکەمان بینێ یەکسەر تەرجمە دەکەن لەوان دەڵێن ئەنگۆ زۆر سپۆرتن، زۆر جوانن، مەقسەدیان ڕیش و قژە. ئەوان تۆزێک جیاوازی لەگەڵ ئەوان. شارێکی خۆش بوو، ناوازە بوو. دەگەڕێنەوە بەیژینگ کە کارەساتە لە پێشکەوتن جوانی. ئەو بەرزی فڕۆکەکەیە، ئەو ئەپڵ واچ فەیسە نوێیە، واچ فەیسە نوێیە پێت دەڵێ چەند بەرزە. وەکو دەبینین لە 30 دێتە خوارەوە. زۆر خۆشە دەزانی ئێستا چەند مەتر بەرزی لە ئاسمان، هەور لە کوێیە و شتانە.全体机组成员再次感谢您选乘星空联盟成员中国国际航空公司的航班。我们很荣幸与您共同度过了一段愉快的旅程。期待。 گەیشتین دەبڵ جانتا هەندێمان شیا پێیە، جانتایەک بە پشتمەوەیە، جانتایەک بە زگمەوەیە، جانتایەک لێرە، شە لێرە، یەک لە هوتێلەکەی تکەیە. مردمە جانتایان ئەگرم. گەڕاینەوە بەیژینگ، شارە جوانەکە. گەڕاینەوە هوتێلی خۆ، هوتێلی زیجین بیڵدینگ، باڵەخانەی زیجین، هوتێلێکی حکومیە. هاتینەوە شوێنە جوان و خۆشەکە لە شاری دونوان لە بۆ بەیژینگ نزیکەی 2 کاژمێرێکە بە تەیارە، بەڵام بە 3 کاژمێرێکی دەگرێ. و لە مەتاریش لە بۆ ئێرە نزیکەی سەعات و نیوەکمان پێچوو بە پاس. وەڵا حاصل سەعات یازدە و نیو بەڕێکەتین، ئێستا 4:41 خولەکە ئەوەندەمان پێچوو کە وەختێکی زۆرە. خەویشم دێ بەڵام وەختی خەو نییە، ها پرسی یاتێ. خەوم دێ بەڵام وەختی خەو نییە، ئێستا کاتی ئەوەیە بچینە دەرەوە بگەڕێین. جەماعەت هاتینە سەیری ئایفۆن 15 بکەین، بزانین ئایفۆن 15 دەستین سعری چەندە، و ئەگەر بتوانین بیکڕین 2 دانە دەکڕین. حەزم لە ڕەنگی تایتانیەمەکەیە، ڕەنگە نوێیەکەیە، بزانم شێوەی چۆنە، لە دەست هەڵگرتنی چۆنە، و هەروەها مهمتریش لەوەیە چەند لە کوردستان هەرزانترە. لەبەر لە کوردستان جێم نەبووە سعری ئاسایی لە دەوری 16 وەرەقەیە، و ئەگەر بتەوێت زووش بیکڕی لە دەوری 20 بۆ 22 وەرەقەیە. بزانین توانین زوو بیکڕین. لێرە بازاڕێکی زۆر زۆر گەورەیە. پێمان پێ دەوترێت سۆهۆ، بازاڕی سۆهۆ، بارەگای سەرەکی ئەپڵ لێرە. ئێستا دەچین. هاتین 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 هەتا نەیبەینەوە ناچین، ئەو ئایفۆنەم بۆ دەربێنن بەو شەرتەی پاسدابی ستان دەوێت زیاتر گۆرانیش و لۆ ئەڵێم. لێرەیە وەنیە مەهدی؟ ئۆتە ئێرە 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 برا ئێرە واللە لە خۆشیان نازای چێ بڕۆ سەری عومەرکە دەرێ بێ 15 ناچمەوە. تەسویرە. ئەی بابە چەند قەرەباڵغە برا، هەموو دنیا لێرەیە. What، هەموو دنیا لێرەیە لۆ 15. بابە ڕۆ what، هەموو دنیا لێرەیە. زوو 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 وەرە عومەر وەرە، با جێ بگرین. ئەوە تێ ئەوە هەوە. Pro 153代 Pro Max。 ئەوەش ئایفۆن 15 پڕۆ، سەیری ڕەنگە نوێیەکە بکەین. 原色那个应该 ڕەنگێکی ڕەساسی زۆر جوانە زۆر و زۆر هەست پێ دەکەیتەوە بە جدی مادەکەی زۆر نەرمتر و خۆشترە تایتانیەم بکە. ئەو دوگمە نوێیەشی کە زیادی کردی ئەوەیە ئەپڵ action button، دەتوانی بیکەی هەر شتێک کە دەتەوێت. دەستت تۆزێ دادەگری، ئەوە بۆ فلاش، ئەتوانی بە پرۆگرام بیگۆڕی بیکەی هەر شتێک. جا ئەوە لە setting زیادی کردووە. 15和15 Plus 两个系列的机型可以直接在店里购买。然后所有的 Pro 和 Max 机型都是需要大家在官网下单，要么寄到家里，要么预约到店取货。目前店里能约到明天取货的就是15。 دەتوانین دوگمەکە بگۆڕی بۆ هەر شتێک کە دەتەوێت. 其他目前没有，大家可以刷一刷哈。 بەمە بیکەمە کامێرا. Okay زۆر باشە، ئەگەر دابگرم دوگمەکە ئەچێتە ناو کامێرەوە دەبێتە shutter، ئەتوانی وێنە بگری بەو شێوازە. USB Type C مان هەیە، کامێرای دواوە دەستگای پێ، بەڵام ئەوە پڕۆیە بچووکەکەی، ئەوە پڕۆیە گەورەکەیە. 256蓝色。 سەیری ویشەکەین. ئەوەش ئایفۆنەکانی دیکە پڵەسن، ئەوە ڕەنگە نوێیەکانە، بەڵام ڕەنگەکانی زۆر جوان نییە بەڕاستی. زەردەکەی زۆر زۆر کاڵا، سەوزەکەی زۆر کاڵا، شینەکەشی کاڵا. جا هۆکاری سەرەکی کە ڕەنگیان وایە بۆ ئەوەی دەگەڕێتەوە کەوا لە تایتانیەم ناتوانرێ ئەو ڕەنگە تەبع بکرێ بە ئاسانی، و گەر شوشە بێ لە بن شوشەکە ئەو ڕەنگە هەیە، بۆیە وایە. ئەوەش 15 پڵەس Dynamic Island زیاد کردیە، هەردوو کامێرایە، قەبارەکەی گەورەیە، شاشەکەی هەر 60 هێرتزە، بەڵام processor ی پارساڵی پڕۆی بۆ هاتووە، شاشەکەی تۆزێک پێمان بە ڕووناکترە، USB Type C شو. ئەوەش ئەپڵ واچی Series 9، ئەوەش Series 9 هەمان شتە، جیاوازێکی وای نییە، پێمان بێتە chip ەکەی کراوەتە S9 کە دەتوانێت بە tap کارکە بەو شێوازی، شتێکی وای نەگۆڕیوە، chip ێکی خێراتر و شاشەکەی تۆزێک ڕووناکترە. سەیرکەن چ خەڵکێک لێرەیە لە بۆ بینینی ئایفۆنانە. ئەوەش 15 پڕۆ ماکس، ئەو کامێرای گەورە کردووە، کریتە 5 کەس، ڕووناکی زیاتر دەستە ژوورێ. سەیرکەین گەورەترە زۆر، بەڵام زۆر جوان بە دەرناکەوێت لەنزەکەی. هەروەها 5 ئێکسی زیاد کردووە. نمونە ئێستا ئەمە یەکە، ئەو point 5، ئەوە یەک، دوو، ئەو 5. زۆر ڕاقیە. نازدارە بەڕاستی. بەداخەوە ناتوانین لێرە بیکڕین، دەتوانین 15 پڵەس و 15 پڵەسی 15 15 و 15 پڵەسی بکڕین، بەڵام پرۆ ماکسەکە دەڵێ لەبەرەوەی خواستێکی یەکجار زۆری لەسەر ناتوانین بیکڕین، تەنیا دەتوانی لە ڕێی ئۆنلاین بیکڕی. سعرەکەشی 13 وەرەقم 75 دلارە، بەڵام بە ئۆنلاین کێشەکە ئەوەیە order ەکەی تاخیرە بۆ دوو هەفتەی دیکە، دوو هەفتەی دیکەش من لێرە نیم، بۆیەش ناتوانم بەداخەوە، بەڕاستی پێم ناخۆشە. بەس پرۆ ماکسەکەش بەردەست نییە لەبەرەی خەڵک یەکجار زۆر، 3 ملیۆن دانە pre order یان فرۆشتوە تا ئێستا تەنیا لە بەیژینگ. What، تەواوی ئایفۆن 15 پرۆ ماکس 20 ملیۆنی نافرۆشێ هەتا ساڵ تەواو دەبێت، تەنیا ئایفۆنە 3 ملیۆن بەس لێرە فرۆشراوە تەنیا ساڵ. شەمەیە ڕۆژەکمان مایە لێرە ئەمە هینایتە مارکێتێکی کۆنی خۆیان پێدەوترێ Pearl Market بازاری مرواری بزانین لێرە چیان هەیە دمچاویشم زۆر بەخەوە لەبەرەوەی دوێنێ شەو تا ساعت سێ شەو بە پێ ڕۆیشتین سوڕاین ئەوەندە شوێن مابوو نەمان بینی بوو لەبەرەوەی کاتمان زۆر زۆر کەم مایە لێرە ئەوڕۆ دەچینە ئەو بازاڕەی بزانین لەو بازاڕەی چ هەیە کە زۆرم خەو دێت بەڵام حەز دەکەم ببینم بەڕاستی پێم ناخۆشە کە تا لێرە دەڕۆم هەرچەندە کێشەی خانەوادەم نەبایە ینی خانەوادەم کوردستانە گەرنا حەزم دەکرد دوو مانگیش کەش لێرە ڕێک ئەوە بازارەکەیە لێرە دەچێت ژوورەوە کە زۆر قەرەباڵغ دیارە لە ئێستاوە بزانین چیان هەیە بەگشتی ئەوە بازارەکەیە بازاڕیش خۆشە وەڵا ڕیباتی جوانیان هەیە چینی هەمووی تێکستە سەرم سوایە. جانە پێم نییە بە قورئان پێم نییە ناوە بەس ڕاوە لەوان لێرە هەبین ڕێکە ئەو دوکانان دەشتی جوانی هەیە کامێرەی زۆر جوانی هەیە بە منداڵان مایکی هەیە بە مۆبایلی ئەو ئەتاریانەی هەیە بەس کوالێتیان زۆر نزمە.便宜点也得65块钱，最便宜的。 تاچش نییە یعنی ئێس تێدایە نیتندۆ بەزەگەمەکانی زۆر کەونە. No, this one is like inside have many game like. I know, but all the game like Nintendo games. Nintendo No, game. no PlayStation games or Xbox games, right? Yeah, more more. More old games. ئەو شتانەیان هەیە لێرە ئەو SUP ڕکلامێکی گەورە دەکەن لە کوردستان دەبوو ئەوەش دەتوانێت مۆبایل و سەعات تەرتیبات دەستانە من دوم هەیە لەوەی لێ ناینم مەگەنا حەزم هێشتا شوێن هەبێت لەسەر تەنیشت پێخەفی نووسنێ زۆر زۆر باشە قایشانەش ڕێکوانە سەریان زۆر ناسب نییە وەڵا دەکەن خۆمان هەرزانترە دەکەن خۆمان قەی بە 7 هەزار یەکەم لێرە دەڵێ 12 13 هەزار بە معاملەوە سەعاتی فەیش گەلەگەلە زۆرن ئەو بازاڕە تقریبا شتەکانیان وەکو مارکێتەکانی خۆمانە کەشتی ئەلکترۆنیان فرۆشن شتی باشیان هەیە شتی خراپیان هەیە بەڵام زۆربەی کات شتەکانیان زۆر زۆر خراپە بەس بەعام شتەکان بەسەرشی مناسبە لەو شتانە زۆر زۆر باشە لەبەرەوەی ئەوە پێویست ناکە پارە زۆری پێ بدەیت جار جار ئەگەر ئیشت پێبی سەرەکانی مەزبوتە یعنی ئیشەکی وای پێ ناکرێت بەڵام هەر باشە ئەش قرتاسیەی خۆی تێ قرتاسەی چینی قەڵەمی زۆر جوانیان هەیە ئەوەش تیپی پارەی پارەمان نییە دەفتەرەکانیان جوانە شتەکانیان جوانە جانتای جوانیان هەیە زۆر ئەوەش دەفتەری مسۆدات تەرتیبات شتە فڵایکامەکمانی نایەوە بچووکە و جوانە و خنزیلانەیە. Okay. ئەخەوا دەبی لێک کاتەوە هەموو. We have the, a new? Oh, it's only one now. Oh, دەبی تەنیا خڵمەیە. But it's okay. All is new. Okay. Oh, this is تێختەوە. ئەو بەڕوتی غاردەدا دەکنیش تەبیعیە. ئەو کلتوریان هەیە. ئەوە شەقامی تیانمان وادەچنە لای Forbidden City شاری مەمنوعات ئەو شوێنێکەوە ئیمپراتۆری چینیەتی لێ بووە بۆ ماوەی 500 ساڵ. تمان بڕی بە پێشوەختە بە پەسەپۆرت بەس بۆ ئەوەی بتوانین بچینە ژوورەوە دەبێ پێشوەختە بگرین. So بزانین کووە بەڵام پێدەچی سڕەکی زۆر دوور درێژ بێ. دەچینە ژوورێ پاڵاسەکەی دەبینین ئەو شارە گەورە دەبینین کە 720 متر دووجایە و هەروەها بە ماوەی 500 ساڵ حکومڕانی چین ئیمپراتۆریەتی چین لەوێ بووە. لە کۆتاییدا گەیشتین لە پاش دوو سەعات چاوەڕوانی. واو واو مامۆستای خۆشەویست ڕسمی ئەگری. منیش کوردم تۆ کوردی؟ واو So beautiful my friends. ئەوڕۆ full چینی قسەی دەکەم لەگەریان بزانم تا چەند دەڕۆم ئەگە بتانم ئەگە شەرمێ نەکەم. ئەو پیاوە شۆڕشگێرێکی گەورەی چینیە بە ناوی ماوستینگ. کاتی خۆی کاتێکەوە ڕۆژاوا ویستی هێرش بکاتە سەر چین. شۆڕشێکی گەورەی لە چین ئەنجام دەتوانی دەتوان بڵێن بنیاتنەری وڵاتی چینە ئێستا. ئەو پیاوە ڕێبەرایەتی نزیکەی چەند 10 ملیۆن بوو، نازانم میم لە 10 ملیۆن زیاتر بوو، 20 ملیۆن بوو، 10 ملیۆن کەسی کرد بە پێ لەو بەری چین بچنە ئەو بەری چین، تەنیا بۆ ئەوەی نەهێڵێ ڕۆژاوا چین داگیر بکە. ئەو پیاوە بە بنیاتنەری چین دانراوە، کەسێکی گەورەیە، بۆیەش وێنەکەیان بە شانازیەوە بە گەورەیی لەسەر ئەو باڵەخانە زەبەلاحە هەڵوەسیوە. ئێستا دەچینە ناو palace ەکەی بزانین ئیمپراتۆریەتی چین پێشتر چۆن ژیاون، کە دەڵێن تەواوی باڵەخانەکەش لە دار دروست کراوە. ئەوەش پارکەکەیانە لە ناو Forbidden City ەکەیە. نازانم زە Forbidden City ە یان Tiananmen Square ە، هەتا ئێستا لێکمان نەکردیتەوە، لەبەرەوەی بەشێکی هەیە لە بۆمە ئەوڕۆ، بەشێکی نییە لە بۆمە، بەڵام ئەو بەشێک کە هەیە پێدێتە Tiananmen Square کە مابی هاتوینە، بەڵام تقریبا یەک شتە، بەڵام هەندێک بانە باڵەخانەی جیاواز بی. هیوادارم ئەو شوێنە بیکەوە palace ی گەورەکەی لێبی ئەو ئیمپراتۆر تێدا ژیایە. ئەرسن لێ ناگەڕم پێما بچینە ژوورەوە، تەنیا دەرەوە دەبی سەیر بکەی، بەڵام زۆر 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 جوان. سەیری ئەو دارانە، ئێرە مێژوو کللتوری چین. هاوڕێیان، لە کۆتاییدا گەیشتین. عەزەمەتی چین، عەزەمەتی چین لە ساڵی 1406 دروست کرا. ئەو شوێنە سەیرکەن، باڵەخانەی ئیمپراتۆریەت. ئێرە Forbidden City ە، دۆزیمانە کۆتاییدا شاری مەمنوعات. بۆیەش ناویان نایە شاری مەمنوعات، لەبەرەوەی بە هەموو شێوەیە قەدەغە بۆ خەڵک بێتە ژوورەوە. سەیری باڵەخانەکان کەن، 700 ساڵ لەمەوبەر ئەو باڵەخانانیان دروست کردیان. کارەساتنەوانە خۆیان. ئەم تێناگەم ئەو دارە جوانە چی هەیکەن. ئەڵڵا چەند زەبەلاحە. شەری قەبارەی و پیاوەیکەن لەگە دارەکە. ئێرەش لەناو ئەو palace ە گەورەی ئەو دەریاچەی لێیە، ڕووبارە، دەریاچەی، هەرچیەکە ناوی لێدنێ. یەک شتم پێ سەیرە، ئەوانە بەگشتی ئاویان زۆر ناجوڵێ، لە بنی دەڕوا بەڵام سەری ناجوڵێ، کەچی بۆنی نییە. ئەو دیوارەش دیواری palace ەکەیە، دیارەکە بە شێوەیەکی کۆن دروستکرێ، خشڵە، هەموو خشڵەکانە، هەمووی خشڵە دیوارەکە، دەستکاریان نەکردێ، وەکو خۆی هێشتیانەوە. بەڵام ئێرەیان دروست کردەوە نوێ دیارە، بەڵام ئێرە دووبارە دەستکاری نەکرێت، تەنیا داپۆشرایە بە کەرستەی نوێ. ئێرەش ئەوە ڕێگەیە دەتوانانی هاتچۆی لێ بکەین. وەروەها لە زۆربەی شوێنەکان حسابی ئەوە کرێت کە لێرە باران باری بستۆ ناوێرە ئێرە نەبتە گۆما، بۆڕی بەو شێوازە دانرایە لە هەموو شوێنەکان، حسابی هەموو شتەشی لە بۆ کرێ. ئەو چینە ملیم نییە حسابی لە بۆ نەکرابێت. ئەو دارانەش بەڕاستی زۆر عاشقی ئەو دارانەوە، نازانم لەو پارچەی بنی سپیە، بەڵام زۆر زۆر جوانە. گەر دەزانین لە comment لە بۆ بنووسی لەو پارت بنی ئەو دارانە سپیە. دواشەومان لە بەیژینگ هاتوینەتە ئەو کافتریایە لە کەنار دەریایەکی زۆر زۆر ڕاقیە، خەڵک هاتون تێر لە خۆیان دادەنیشن. جاوڕیان چوینە ئێرە وتیان بەس دانیشتن 2000 یوانە، دەکات نزیکەی چەند 200 شتێک دۆلار. وتمان زۆر زۆر سپاس، دێنە خوارەوە. سەر ئەو کافتریا دانیشتوین و خۆمان ice cream یان هەیە، شتیان هەیە، زۆر زۆر جوانە جێش. Dear distinguished guests, CICB officials, colleagues, and to the local stores. I realized that, ladies and gentlemen, شەهادەکەشمان وەرگرت. 最后一项日程，请各位朋友 Certification 拿着自己的 لەلایەن 毕业证 چینەوە. 书再次来到前台来 طبعا شانازیەکی گەورەیە وەریگرم. 合影留念。 زۆر سوپاسی هەمووان دەکەم. زۆر زۆر جوان دەرنووسیمەوە تەمام. 因为我们的工作人员会给大家发一下礼物，以及通知大家送 哦 书的 براتان 安排。谢谢大家。 مستر ژیر زیاد. And as for the last item on our agenda. لە کۆتاییدا دەورەکە کۆتایی پێهات، شەهادەشمان وەرگرت، اسمی خۆشمیان لەسەدانایە. سوپاسم دەکەم، بەمەش سوپاسی چین دەکەم بەڕاستی بۆ ئەو certificate ە، بۆ شەهادەیە. کۆتایی پێهات، بەم ناخۆشا گەڕێنەوە، بەڵام دوا سەفەر لەناو بەیژینگ دەکەین. دوا ڕۆژە لە بەیژینگین، ئەوڕۆ کۆتا ڕۆژە لە بەیژینگ دەبین. ماڵاوا ڕۆژانی خۆشێتی. بەڕاستی زۆر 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 زۆرم پێ ناخۆشەکەوە لە بەیژینگ دەڕۆم. هاتینەوە یەکەم شوێن کە ئەمە سەردانمان کرد لە بەیژینگ ئێرە بوو. مانتۆڕەکانتان نەبیرە وتم ئێرە پڕی مانتۆڕە. یەکەم vlog دەچینە مکدۆناڵد، لەوێ نانێکە خۆین و پیاسەیەکی کۆتایی بەیژینگتان پێ دەکەم. یەکێکە لە شوێنە هەرە قەرەباڵغەکانی بەیژینگ، پڕی دوکان و مۆڵ و براند و مارکە و جادەکە بسە شۆستەیان کە من عاشقی شۆستەی ئەوانەمە سەیرکەن جادەکە هەر زۆر گچکێت خوا یعنی ئەوە جادەیە لە چاو ئەو شۆستەیە گەورەیە بەخۆی دەبی واش بی ها لەبەرەوەی پیاسە لێکوانە مهمترە یعنی گەڕان لە بۆ دوکانەکان مهمترە لەوەی کە شۆست شەقامەکان کورە سرەکانیشیان پان و بەرینن سەر سرە پان و بەرینانە ئەڵا بەیژینگ بەجدی عاشقی ئەو شارم. بزانە مارکێتینگ کردن بەو شێوازەیە حکومەت بەو شێوازە ڕیکلام بۆ جانتا دەکا لە جیاتی هەڵگرتنی عەلاگە دەڵێ بەو شێوازە پاکەت هەڵبگرن لەناو گوڵیشی نەداناوە سەیرکەن ئەوە مارکێتینگە لە بۆ ئەو جۆرە جانتا پێ ناڵێن وەکو بڵێ کاغەز هەر گوتم شتێکی گران بەها بەمەوە لە بۆ خێزانم بەڵام تەلەفۆنم کرد گوتی ئەو جانتایە جوانە براندی ڤێرساچی بوو وتم ئەگەر سعرەکەی مەسەلەن بەنەو ئاگری جوانە بەڵام وتی بڕۆ دەرێ لەو مۆڵە لەبەرئەوەی باشتر دۆلار بوو. خوێن بەخشین لەسەر شەقام هەیە بەو شێوازە دایان ناوە ئەتوانی بچی خوێنی خۆت ببەخشی. ئەوەش ئێم ئای شتەکانی ئێم ئای لێرە. گەورەترین مشکلە لە وڵاتی مە چیە ڕاگرتنی ئۆتۆمبێل لەسەر شەقام بەڵام لێرە چیان کردووە ئێرەیان دروست کردووە خاس دە بۆ ڕۆیشتنی پاسکیل ئەو شێوازەی پاسکیل دەڕوا مۆتۆر دەڕوا ئێرە ڕۆیشتنی پیادەیە لەگەڵ ئەوەی کە نابێ سیارە ڕاگرێت بەڵام لەسەر شەقامی ڕئیسی خۆیان شوێنیان دروست کردو لە بۆ ڕاوەستانی سیارە واتە قەدەغە نیە سیارە لەو شوێنە ڕابگیرێت بە هیچ شێوەیەک لەبەرەوەی ئەتوو ئیشەشی خە سەریع تێرەتێ دە دەقە چارێک ئەو پەڕی سەعاتێکیش دەبی ناچێت ناچێ گەرات سیارە ڕادەگری شوێن تەیە بە خۆڕایی چێشت نییە چیشەکەی خۆت دەکەی سوار سیار دەبی دەڕۆی بەڵام ئەو شوێنانە لە هەموو شوێنێک نییە ئەوتە ئەو شوێنی پارکینگە بەزە بۆ نە بەرامبەرمان ڕاوەستان نییە ڕاوەستانی کاتی هەیە نەفرێک دابەزێ بەڵام ڕاوەستان نییە و ئەوە ئێرە چەقی بەیژینگە چەق ناوەڕاست وەکو بڵێ لای قەڵاتی هەولێر ئەوە ژاپڵ ستۆر ئێستا دەچین ئەپڵ ستۆریش بە جارێ با ستاربەک کەی بخۆین وەرە ستاربەک بزانە شوێنی مۆتۆر ژێر ڕاوەستاوە بەڕاستی جوانە یاسای هاتوچۆیان زۆر زۆر ڕێک پێک و جوانە بەڵام مهم گرنگترین شت چییە لە بۆ یاسای هاتوچۆ کاتێک کە شەقامەکان دروست دەکرێت نەخشەکەیان بە تەواوەتی دانراوە بیر لە هەموو شتێک کرایتەوە لە دوکانێکی دیکەی ئەپڵین ئایفۆن 15 لێیە هەموو شتەکانی لێیە ژێرزەمینێکی لێیە بزانین دەستەوە ناو ئەپڵ یان لەسەر شوێنێکی دیکە سەیری ئەو خاندرمە جوانانە یعنی دیزاینەکەی دیزاینی ئەپڵ ڕێک دیارە ستایل و تەرتیبات و شت هەمووی مەحکەم جوان شوشەیی وەت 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 بەڵێ ئێرەش ئەپڵە ئێکسسوارات شت لێرەیە ئەوەش کەیسە نوێیەکانی ئەپڵە کە مادەیەکی ڕیسایکڵە هەرچەندە کێشەی دەڵێن زۆرە لەبەرەوەی کە تێکپەنجە پێدا دێنی شوختەکەی دەمینێتەوە لۆیە قەت ئەو کەیسە نوێیە مەکڕن باشە ئەگەر کەیسی نوێتان کرد لە بۆ ئەپڵ کێشەی زۆر زۆرە نرخشی گران 70 دۆلارە ئەوەش clear کەیسە نوێیەکانە ماگنێتە بەڵام ئەوەیان زۆر جوان چەند شوختی دەبینێ بەڵام زۆر جوانە شکلی جوانە زۆر ئەوەش ئایفۆنە نوێیەکەیە ڕەنجە ڕەش جوانە بەڵام شوێنی پەنجەی زۆر لەسەر بەجێ دەمینێ ها پەنجەم چەوریش نییە باێ بەڵام ئێستاش سیارەمان هاتووە لە وتێلەوە چینە مەتار ئیدی ماڵاوای لە بەیژینگ دەکەین ئەسوای سیارە بین پاسەکی ڤانەکیان لە بۆ گرتینە لە بۆ گواستنەوە شێ وە بێشە ئەو چەند پێم خۆشە با سوار بین بڕۆینە جا سەیری هەموو جانتە Yes. Let's go. گەیشتینە مەتار جانتا و مانتا و زانە هەموو شیامی منە سێ جانتان پێ چار جانتان پێ گەیشتینە مەتار. What چەند جوان دروست کرێ. سوار تیار دەبین ماڵەوە بەیژینگ ماڵەوە چاینا بای بای ئینشاڵڵا لە داهاتوو بتوانین سەردانی بکەینەوە بۆ جارێکی دیکە لەوانەشە بە حەیاتی نەینەوە بەڵام ئەگەر توانیمان بینەوە زۆر زۆر خۆش دەبێت. بەستەڵەکی قەتەر مەتارە بەستەڵەکەیە. ئێستاش وا بەڕێکەوین بۆ هەولێر. جارەکەی کە هاتینە ئەو حەدیقەیە شەو بوو، ئێستا ڕۆژە. سەیرکەن سەعات چەنە؟ پێنج و چارێکە، 5:40 دەبین ناو تەیارە بین. یەکێکین لەو کەسانەی زۆرترین کاتمان لە مەتاری قەتەر بەسەر بردووە، لەبەرئەوەی جاری یەکەم 18 سەعات لێرە بووین، ئێستاش 12 سەعات لێرەینە. 18 و 12 دەکات چەند؟ 8 و 2 10، 10 و 10 20 دەکات 30 سەعات. ڕۆژ بەخۆ 24 سەعاتە، 30 سەعات ئەمە لە مەتاری قەتەر ژیاینە. ناخواردن، نووستن، WC، گەڕان، سوڕان، شت کڕین، پارەی باشمان سەرف کردووە. سەیرکەن. تەبعەن ئەو مەتارە سەدان و سەدان دەروازەی هەیە لە بۆ گەشتکردن و سەدان و سەدان تەیارە بەردەوام سەفەر دەکەن. بەڵام مەتارەکە زۆر گەورەیە، ئەگەر بزر بی نەزانی gate ەکە کوێن دەریان لەسەر ticket ەکەت نەنووسرێ gate ەکە دەرگایەکە کوێیە، زۆر ئاسانە. ئەوە ticket ەکەتە بارکۆدێکی هەیە. ئەو جیهازانەیان زۆر بە گەورەی لە هەموو شوێنێک دانایە. سەیرکەن. ئەوها لێ scan دەکەی یەکسەر پێت دەڵێ بەخێر بێی ژیر زیاد عەزیز. ئەوەتەیە check-in open 18:40 بەڕێ دەکەوی. هەتا پێشت دەڵێ route ەکە چۆنە ئەگەر بەسەر نەزانی کوێ کوێ بە زەمەن نەفسی شوێنی پێمان دەڵێ. زۆر شتێکی جوانە. هاتینە ناو تەیارەش finally ئەربیل. هاتینە پیرە خەراتێن. سێرتەکەی زۆر. گەڕاینەوە ئەربیل و هەولێر و قەرات و مەرات و تەرتیباتی. دڵخۆشی. یەکەم vlog م لێرە دەست پێ کرد، کۆتا vlog یش هەر لەو مەتارە دەبێت. هاتینەوە و هاتینەوە. الله قربان بی بابا. بابا تو؟ بابا تو؟ بابا. قربان بابا ماچ کە ماچ. والله لە خۆشە نازانم چی بکەم. بابی بگو. ئەی قوربان. لە کۆتاییدا گەڕامەوە هەولێر، هاتمەوە ستۆدیۆی خۆم. سپاسی سەیرکردنی هەموو ڤیدیۆیەکان دەکەم، سپاسان دەکەم یەکە بە یەکە. جانا بابە ڤیدیۆی دەکردم یەک دەقە. زۆر سپاسان دەکەم بۆ پشتگیریکردن لە vlog ەکان. زنجیرە ڤیدیۆیەکی زنجیرە vlog ەکی زۆر زۆر خۆش بوو بەڕاستی. دروستکردنیان چێژی هەبوو یانە دروستکردنیان چێژی هەبوو، بڵاوکردنەوەیان چێژی هەبوو، comment ی ئێوە زۆر زۆر پاڵپشتی کار بوو. ئینشاءاللە لە داهاتوو ئەگەر سەردانی هەر وڵاتێکیشم کرد، هەر چوومە هەر شوێنێکیش لەو جۆرە vlog انە بەردەوام دەبم. ئێستاش کاتی ئەوەیە خەریکی بەرنامەی 01 ژیری بین. لەم هەفتەی ئینشاءاللە ئەڵقەی نوێ بڵاو دەکەمەوە، سەیری چی بکەم، فیلم و تەرتیبات و شتەکان، هەروە تۆنێک یاریش بڵاو کرایتەوە دەبی باسیان بکەم. ئیشم زیاترە لەوەی برم، ئیشم کەمتر بووە، بەڵام هەر سوپاستان دەکەم. دووبارە چاوتان ماز دەکەم، ئاگاداری خۆتان بن.